Piştî salekê ji Komkujiya Kobanî gorîxistina Daişê ya terör di wê roja reş de derbasî navenda bajêr bû û di derengiya şevê de jin, zarok û kalemêr bi rengekî hovane armanc kirin û di wê roja reş got bi ser gelê Kurd hat kêmanî 400 welatiyên Kurd li ser destên dijminê mirovaniyê jiyana xweş dest dan û piraniya wan jin û zarok û kesên teman mezin bûn. و ژ بۆ بیرانینا وێ ڕۆژێ دێرەڤەندا کوردی لە ئەوروپا و بە تایبەتی لە ئەڵمانیا و سویسرا و لە هەولێرێ و لە ئۆرفا ژێ چالاکڤان سیاسەتمەدار ڕەوشەنبیر و هەڵبەستڤانان دە ڕۆژا 25 هەیڤێدا دێل هەڤ کۆم ببن داگۆ کۆمکوژیا داشێ و کەسێن گۆ دەرفەتدانە هەمان ڕێخستنێ گۆ زرارێ بگهێنن گەلێ کورد شەرمەزار بکن هەر وەها ئارمانجە وێ کۆمبوونی ئەوەژی داگۆ بانگێ لە سیاسەتمەدارین کورد و پارتیین سیاسی بکن داگۆ ببن یەک هەلوەست و یەکدەنگ لە دژی دژمنین کوردان ژبەر تاگۆ ئەو ناکۆکی دنابەراوان دەهەبن دێ کورد وەرن ئارمانج کرن و دێ وەرن کوشتن